زانیاری نوێ لەبارەی موچەی مانگی شەش و دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێم ئاشکرا دەکرێت. لە بەغداوە زانیاری گرنگ لەبارەی ئەگەری شکستی ڕێکەوتنی نێوان بەغدا و هەولێرە ئاشکرا دەکرێت. هەوڵەکانی دەسەڵات دژی ئازادی خوازان بەردەوامە، هەوڵی درێژکردنەوەی سزاکەی سەر شێروان شێروانی دەدرێت. باگوێرەی هەواڵێکی میدیای پارتی کۆتایی ئەم هەفتەیە نەوتی هەرێم ڕادەستی کۆمپانیای بە بازارکردنی نیشتیمانی سۆمۆ دەکرێت. سەرچاوەیەکی وەزارەتی دارایی وتی لەم هەفتەیەدا لیستی موچەی مانگی حەوت دارایی عێراق دەکرێت. باگوێرەی وتەی سەرچاوەیەکی وەزارەتی دارایی هەرێم وەزارەتەکە سەرقاڵی وردبینی کۆتاییە بۆ لیستی موچەی مانگی حەوتو هەر لەم هەفتەیەشدا ڕەوانەی وەزارەتی دارایی عێراق دەکرێت. باوتەی سەرچاوەکەی وەزارەتی دارایی بۆ لیستی موچەی مانگی حەوت ڕەچاوی لێبڕینی 3% خاننشینی دەکرێت بۆ سەرجەم فەرمانبەرانی هەرێمی کوردستان. سەرچاوەکە باسی لەوەش کردووە حکوومەتی هەرێم هەنگاوەکردەیەکانی بۆ خەرجکردنی موچەی مانگی شەش دەست پێ کردووە و هەر لەم هەفتەیەدا نەوت و داهاتی نەونەتی بۆ مانگی شەش و لیستی موچەی مانگی حەوتیش ڕادەستی بەغدا دەکرێت. وەزیری پێشووی دادی عێراقەوەی ئاشکرا دەکات کە ڕێکەوتنی نەوتی نێوان بەغدا و هەولێر کاتیە و ڕەگ و ڕیشەی ناکۆکیە گەورەکانی چارەسەر نەکردووە. حەسەن شەمەری وەزیری پێشووی دادی عێراق لە لێکوانێکدا بۆ کەناڵی ئەلعاهد ڕایگەیاند ڕێکەوتنی نەوتی نێوان بەغدا و هەولێر چارەسەرێکی کاتیە و پەیوەندی بە قۆناغەکەوە هەیە کە عێراق لە بەردەم هەڵبژاردندایە و پێویستی بە هێورکردنەوەی دۆخەکەیە. شەمەری وتیشی ڕێکەوتنەکە ڕەگ و ڕیشەی ناکۆکیە گەورەکانی نێوان هەردوو لای چارەسەر نەکردووە. ئاماژەی بە ئەگەری بوونی فشاری ئەمریکاش کرد کە بەشدار بووە لە ئەنجامدانی ڕێکەوتنەکەدا. ناوبراو ڕاشی گەیاندووە بەرپرسانی هەرێم شارەزان لە قۆستنەوەی پەیوەندیەکانیان لەگەڵ ئەمریکا بۆ بەدەستهێنانی دەستکەوت لە بەغدا. محەممەد عەبدوڵڵا پارێزەری ڕۆژنامەنووسی دیار شێروان شێروانی ڕایگەیاند سەرەڕای ئەوەی بڕیارە مانگی نۆماوەی زیندانی شێروان شێروانی تەواو بێت و ئازاد بکرێت. بەڵام ئەمڕۆ دۆسیەکی دیکە لەسەر شێروان ڕەوانەی دادگای بەرایی بەنەسڵاوە کراوە. ناوبراو وتیشی بۆ هەموو لایەک باڕوون بێت کە دەسەڵات دۆسیە لە دوای دۆسیە بۆ ڕۆژنامەنووس دروست دەکات ناهێڵێت ئازاد بکرێت، یان تەنازول لە هەڵوێست و مەبداکانی دەکات، یان تا ئەم دەسەڵاتە ما بێت ناهێڵێت شێروان شێروانی ئازاد بکرێت.